پێنەدانی موچە و پێڕەوکردنی سیستەمی ئیجباری لە پاشەکەوتکردنی موچەدا نزیکەی مانگێک دەبێت مامۆستایان و فەرمانبەرانی هێناوەتە سەر شەقام. مامۆستایان دەڵێن پەیامی هێمنانی مامۆستایان دەبێت حکوومەت بێنێتە سەر خەت و وەڵامی داواکاریەکانمان بداتەوە، چونکە خۆپیشاندانەکان بە هیچ شێوەیەک توند و تیژیان لێ نەکەوتەوە تاوەکو حکوومەت بیکاتە بیانوویەک بۆ وەڵامنەدانەوەی مامۆستایان. خۆ حکوومەت بیانووی نەماوە لەسەر مامۆستا ئەبێ حەقی مامۆستایان بدا بە هەرچی جواری بێ. بە دڵنیاییەوە ئەو خۆپیشاندانانی وە گردبنەوەی لەسەر جەمشار و شارۆچکەکانی کوردستان کە کریا پەیامێکە کە بە گوێی دەسەڵاتدارانە ئیداد لەوەی گردنەوەیەکی هەمنانەیە بێت توند و تێژی بۆ بەدەستێنانی مافەڕەوەکانی بۆی هیچ بیانوەک بۆ دەسەڵاتدارانی ئەم هەرێمەنە هێڵێتەوە کە بیانووی جۆراوجۆر بێننەوە بۆی گربنەوەکان بە ئاقارێکی ترە بەرن بەڵکو تەنها پەیامێکە بەگوێی و دەسەڵاتدارانە درێ بۆ داواکردنی مافەڕەوەەکانیان. ئێمە سەرەڕای وەڵام نەدانەوەمان لەلای حکوومەتەوە بەڵام بەردەوام ئەبین لە گردبوونەوەکانمان بە شێوازێکی شارستانی و مەدەنی و دوو لە توند و تیژی. ئەندامێکی کۆمیتەی ڕێخستنی کەلاری حزبی شیۆعی کوردستان هێما بۆ دەکا کە ئەوان بە هەموو شێوەیەک لەگەڵ خۆپیشاندانی هێمنانەدان. ئێمە وەک حزبی شیوعی پشتگیری تەواوی خۆمانەکەین بۆ سەرجەم خۆپیشاندانەکان و مافەڕەوەکانی خەڵک، بەڵام دژی هەموو توند و تیژەیەکین لەبەرەوەی هەموو دام و دەستگایەکی ئەم وڵاتە بەهین خۆمان و خەڵکی کوردستان ئەزانین، بۆیە داواکارین لەسەر جەم فەرمانبەران و موچەخۆران و کەسوکاری شەهیدان و ئەنفالکراوەکان و سەرجەم توێژەکان هەرێمی کوردستان فشارەکەیان زیادکەن بۆ ئەوەی ئەم بارە نالەبارەی لە هەرێمی کوردستانە بچێتە سەرسکەی خۆی وەزعێکی ئاسایی بگردێت بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان. خۆپیشاندانەکان بە شێوەیەکی هێمنانە بەردەوامیان هەیە. هاوڵاتیان ژنێوەندی بازاردا درێژە بەکار و کەسابەتی خۆیان دەکەن. خۆپیشاندانی هێمنانە پەیامێکە بە حکوومەت کە هاوڵاتیان بە شێوەیەکی مەدەنیانە داوای مافەڕەوەکانی خۆیان دەکەن و حکوومەت هیچ بیانوویەکی بەدەستەوە نامێنێ کە تۆمەتی ئەو بخاتە پاڵی خۆپیشاندەران کە کاری نابەجی ئەنجام دەدەن. لەگەڵ ئەوەشدا دەبێت حکوومەت داواڕەواکانی مامۆستایان و چین و تێژەکانی دیکەی کۆمەڵ جێبەجێ بکا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.